لەگەڵ دایرە خزمەتگوزارەکانە کۆبوونەوە بەمەبەستی گوێگرتن و خستنەڕووی ئەو پرۆژانەی کە لە ڕابردووە ڕاگیراوە. دیارە هەموو فەرمانگەکان و هەموو بەرەوبەرایەتە گشتیەکان و فەرمانگە خزمەتگوزارەکان ڕا و پێشنیار و داتای خۆیان خستە ڕوو بۆ بەڕێزیان و وەکو بەڕێزیان ئاماژەیان بۆ کرد، ئیشەڵا ئەمان پارێزەرێکی باشی گەرمیانەکانە بن بۆ داکۆکیکردن لە جێبەجێکردنی ئەو پرۆژانەی کە لە ڕابردووە بەهۆی قەیرانی داراییوە ڕاوەستاوە. دیارە ئەوڕۆ بە یاوەری بەڕێز بریکاری وەزیری پلاندانان و بەڕێوەبەرانی گشتی لە وەزارەتی پلاندانان سەردانی ئیدارەی گەرمیانمان کرد. زۆر سوپاس لە بۆ سەرۆکی ئیدارەی گەرمیان و تیمی ئیدارەی گەرمیان لە پێشوازی گەرمەکەیان. خۆتان دەزانن گەرمیان و گەرمیانیەکان ئێمە وەکو حکومەتی هەرێمی کوردستان خۆمان بە قەرداری ئەو ناوچەیەوە خەڵکی دەزانین. دەبێ سەردانی بڕیارمان دەکە سەردانی مەیدانی بکەین لە بۆ ئیدارەی گەرمیان بۆی بتوانین ئەو پرۆژانەی کە پێشتر بەهۆی قەیرانی داراییەوە پرۆژەکان ڕاوەستاون، بە گوێرەی ئەولەویەتی سێکتەرەکان لەسەر فەرمانی سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران کە بتوانین هەموو ئەو پرۆژانە ئەولەویەتیان بدەینێ سێکتەر بە سێکتەر لە هەموو بوارەکانی تەندروستی و پەروەردە و کارەبا و ئاوەڕۆ و کۆبوونەوەکەمان زیاتر لەگەر سەرۆکی فەرمانگەکان بوو بۆی بتوانین لە نزیکەوە لە معاناتەکانیان بگەین. خنادە لە کوێ دانیشتووە؟